بۆ ئێوە لە ڕاستیە ئێمە لە ساڵیادی تیرۆرکردنی ئەم شەهیدە سەری ڕێز و نوازش بۆ خانەوادەکەی دانەوێنین و بۆ گشت ڕۆژنامە نووسانی کە لەم پیاناوەدا گیانیان لە دەستداوە. بێگومان ئێمە لە بیدایەتی ئەم کەیسانە و هەر ئەو کەیسانەی تری شەهیدانی قەڵام، هەم شەهید عەبدوسڵا تاج شەریف و سۆران ئیمام مەحەمە و شەهید زەردەشت و شەهید کاوش و شەهید بیدادیش، ئێمە هەمیشە لەسەر خەت بووین بۆی کە بکوژانی ئەم ڕۆژنامە نووسانە و شەهیدانی قەڵەم بدرێنە دادگا و بە سزای تاوانەکانی ئەمگەن و پێشمان وابووە، ئەتاوەکو ئەمانە بە سزای تاوانەکانیان نەگەن و حکوومەت و وەزارەتی نەوخۆ و دامەدەستگای ئەمنیەکان بکوژانیان نەدۆزنەوە، هەم گیانی ڕۆژنامە نووسان ئەو شەیدانە ئاسوودە نابێ ئەم خێزانەکانیان و لە هەمان کاتیش ئەو مەترسی کە لە سەرکاری ڕۆژنامە نووسی هەیە ناڕەوێتەوە. بۆیە ئێمە لە کاتی شەید بوونیانە بە بەیاننامەی ڕسمی و لە راپۆرتەکانی لیژنەی داکۆچی بە ڕسمی ئەومان ڕاگەیاندووە و لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان بەردەوام لە سەر خەت بووین و لە ڕێگای IFJ-ەوە ئەم شارە نەمان کردووە و بەداخەوە کە بەشێکی زۆری ئەوانەی کە شەهید بوون بکوژەکانیان دیاری نەکراوە و ئێمە پیمان وایە حکومەتی هەرێمی کوردستان دامەدەستگای امنیەکانی لەم لایەنەوە بەرپرسن و چۆن لە ژیان و سەلامەتی هەموو هاوڵاتیەک لەم وڵاتە بەرپرسن و بە تایبەتی ڕۆژنامە نووسان و گرفتەکەش بە تسەوری منێکی ئەوەیە کە کاری ڕۆژنامە نووسی بە پیشەنە ناسراوە و یاسای کاری ڕۆژنامە نووسی وەکو پێویستی باشە کاگەنەر بۆ کەیسی کاوە بە تایبەتی لەبەر وێ کێسە ساڵیادی کوژران و تیرۆرکردنیەتی کەسێک زادرا و کوتاوان بات ینی ئێوە ئاگاداری ئەم کەیسەن ینی دەوترێت دۆکارەکانی یاخودە و کەسانی کە لە پشتی هاندانی بکوژەکە و بنتاکۆی سەرڕوون نەکراوەتەوە. ئێوە زانیاریتان هەیە لەسەرەوە؟ لە ڕاستی ئێمە لە بیدایەتی کەیسەکەەوە بەشدار بووین و فشارمان کرد و لەگەڵ دامەدەستگای ئەمنیەکان لە پەیوەندیدا بووین کە پێویستە بکوژانی ئەمانە بدرێنە دادگاوە ئەوی کە ئێوەش لە راپۆرتەکە تا باستان کرد کەسێک کە دانی ناوە بمێ لە دادگایی کراوە. بەڵام ئەوەی کە ئەوەی لایەنە مەعنیەکەی کە ئەوەی کە پەیوەندی بە سەندیکە ڕۆژنامە نووسانی کوردستانەوەی ئێمە ئەوەی کە وتم لە ڕووی فشار و بەیاننامە و دەخالەتکردن لە کەیسەکە ئێمە هەموو ئەو ئیجراعاتانە زانی کاک مەریوان ئێمە ناتوانین کەسێک تاوان بارکەین. ئێمە ئەوەی کە پەیوەندی هەیە بۆ ئەوەی ئێمە پێمان وایە دادگا و جیهەتی ئەمنی پێویستە ڕازی لەو شوێنە یاسایەکانی بەرەوچوونی کەیسی کاوەگەرمێنی هەرچەندە خانەوادەکەی پێیان وایە کە هێشتا خەڵکی تر لە پشتیەوەی بەڵام دادگا لە ڕابردوودا هەموو کەیسانی کە هێنایی و خەڵکانی تری بانکر بۆ دادگا بێلایەنی سەلماندن. ئێمە بێ دادگاکان لەم بارەیەوە یەقین بدەن بە ئێمەەوە بە خەناادەکە وەکو سندیکایەوە ڕازین لە ڕۆڵی دادگا لەم کەیسەیە بە تایبەتی ئێمە لە بەشێکی کەیسەکان لە مامەڵەی دادگاکان ڕزامەند نین بەو دەلیلێ وەکوتم پێنج ڕۆژنامە نووس تیرۆر کراون و نزیکەی دە ڕۆژنامە نووسریش بە هۆکاری جۆرا و جۆر تیرۆر کراون لەلایەن داعش و لە مووسڵ و لە هۆکاری کۆمەڵایەتی بەشێکی زۆری ئەمانە بکوژەکانیان چارەنووسیان نادیارە. ئەگەر کەیسی کاوە ئەمە بەست مۆی لە کەیسی کاوە ئێوە ڕازین لە ڕۆڵی دادگا ئێمە وەکوتم ئەوەی کە کەسێک تاوانبار دانی بە تاوانەکەیانناوە ئەوە گرنگە و هیوادار بووین کەیسەکانی تریش ئەبەو ئاراستەیە بڕوە. بەڵام ئێمە ناتوانین کەسێکی تر تاوانبار کەین. ئەمە وەکوتم دادگا و جیهەتی مەعنی تایبەتمەندە بەمە و ئەبێ ئەگەر گومان لەسەر کەسێکی ترە و دادگا دەستگیری نەکردووە سۆری منەوە دادگا لەو بارەیەوە کەم تەرخەمە. بەڵام ئێمە لەسەرمانە مەسەلەن ئێمە لە بینی دادگا و حکوومەت و لە بینی ڕۆژنامە نووسان ئێمە هەمیشە لە پشت ڕۆژنامە نووسانەوەین و پشتیوانی لە کەیسەکانیان نەکردین و پێمان وایە جارە لە ئەسڵا تیرۆرکردنی ڕۆژنامە نووسان تاوانە و گوناها و لە هەمان کە ڕۆژنامە نووسی و تۆ مەقالێکی نووسی و قسەیەکی کردو ئەمە لەگەڵ ئەو ئازادیە نایەتەوە کە حکوومەت بانگەشی بۆکار لەگەڵ یاسایکاری ڕۆژنامە نووسی و یاسای مافی بەدەستێنانی نایەتەوە و لە هەمان کاتە ئەمانە لەسەروان شۆ هاوڵاتیە وڵاتەن و دەستبردن بۆ تیرۆریان جینایەتە و کارێکی قێزەونە. بۆیە مەسەلەن ئەوەی کە لانی کەم کەسێک دەستگیر کراوە وەدانی بە تاوانەکەیان ناوت سەوری من ئەوە ڕێو شوێنێکی باشە و بۆ کەیسەکانی تریش بگیرێتە بەر. بەڵام ئەگەر کەسێکی تر گومانی لەسەر بێ و دادگا ئازادی بکە و مەسەل ئیجراعاتی لەگەڵ نەکە بە تسەوری من کاری خراپەکە و لەو کاتە ئێمە قسەیەکی ترمانە بێ. بەڵام ئەوی ئێستا هەیە بە تسەوری من کارێکی باشە و هیوادارم بۆ هەموو ئەو کەیسانی کە ڕۆژنامە نووسانی تیاتیرۆرکرا و ڕێو شوێنی باشتر بگیرێتە بەر و لە هەمان کاتە ئێمە لە پەیوەندیە بین و بەردەوامیش جەختمان لەسەرەوە کردێتەوە کە ئەمە لە چەند ساڵی ڕابردووە لە حاڵەتەوە خەریکا بێ بە دیاردا و مەترسیدارە و لە هەمان کاتشە
تیرۆکردنی ڕۆژنامەنووسان بەداخەوە بێ بڵێم دیاردەیەکی جیهانیە تەنها لە ساڵی 2008 تا 2018 لەسەر تاسەری دنیا نزیکەی 76 ڕۆژنامەنووس تیرۆر کراون کە زۆربەی هۆکارەکانیان قسەکردن و پەردەلادانە لەسەر گەندەڵی و وەدژایەتی لەگەڵ تۆڕە مافیایەکانی جیهان و تیجارەت و بازرگانیە ناشەرعیەکانی تلیاک و منداڵان و ژنان و سپاس دەکەم دەکوژرێت لە ڕاستیە هەرچی بێ دوجار حکوومەتی هەرێمی کوردستان بەرپرسە لە جیهان و سەلامەت و ئەمنیەتی هاوڵاتی و ڕۆژنامەنووسان و ئەو وەختێک ئەمە ئەتوانیت دەستنیشانکەی کە کوژەکانیان بدۆزرێتەوە و بدرێنە دادگا و هۆکارەکەی چییە بەڵام من گومانم نییە لە هۆکاری کوشتنی ئەمانە تەنها ئەوەیە کە حقیقەتیان وتووە و ڕازگۆ بوون و لەسەر کەیسی گەندەڵی و لەسەر کەیسەهای جۆراوجۆر قسەیان کردووە و من پێشم وایە بکوژانی ڕۆژنامەنووسان لە هەرێمی کوردستان و لە مەکسیک و لە ئەمریکا و لە ئەوروپاش یەک شتن و یەک جۆر بیرەکەنەوە و قوربانیەکانیش کە ڕۆژنامەنووسانن لە لێرەش و لە مەکسیک و لە ئەمریکاش یەک شتن ئەویژەوەیە کە خەمی هاوبەشیان هەیە و بیرباوەڕی هاوبەشیان هەیە و مەسەلەن پێداگری لەسەر مافەکانی خەڵک و لەسەر ئازادی بێ قەید و شەرد و لەسەر خوڵقاندنی فەزایەکی باشتر و لەسەر پەرداڵماڵی لەسەر گەندەڵی و کەیسی جۆراوجۆر و کەموکوڕیەکان قسەکەن بۆیە حکوومەت لە هەموو دنیا بەرپرسە لەم کەیسانە و ئەمە ناکرێ مەسەلەن حکوومەت خۆی لێبدزێتەوە بە هەر وەسیلەیەکی جۆراوجۆر هەر ئەوەی کە بکوژەکانی نەدۆزیوەتەوە بۆ خۆی بەرپرسیارەتی و ئەلامەتی ئیستیفامەکەوێتە سەری بەڵام مەسەلەن ئێستا ئەوەی کە شەهید کاوەگەرمیانی بکوژەکەی خۆی دان بە تاوانەکەیانێ ئەوە بۆڕمە هەنگاوێکی باشە و مەسەلەن ئەگەر ئەوانەی تریش بدۆزرێنەوە ئەکرێ ئێمە لەم بارەیەوە فاکتێکمان لەبەردەستا بێ کە ئایا هۆکارەکان حیزبین و هۆکارەکان مەسایلی گەندەڵین و مەسایلی سیاسین و مەسایلی هەرچیەک بن و بە نەزەری من هەرچیەک بێ هۆکارەکەی دوجار کەسێک کوژراوە و ئەمە هەم لەگەڵ ئەو بانگەشەی حکوومەتی هەرێمی کوردستان نایەتەوە و هەم ئەم کەیسانە هەرچەندە پێنج ڕۆژنامەنووس شەهید کراون بەڵام کاریگەری نێگەتیفی زۆری لەسەر ڕەوشی سیاسی حکوومەتی هەرێمی کوردستان لە ڕێگەی کۆمەلگای نێودەوڵەتی و ڕێکخراوە ئەنجیۆکان و ڕێکخراوی کۆمەلگای مەدەنی و مافی مرۆڤەوە هەیە و هەر بۆیە لەو راپۆرتانەی کە بڵاوکرێتەوە هەرێمی کوردستان جێگە پەنجەی یعنی با بڵێم پەنجەی بۆ ڕاکێشتێ کە ژیانی ڕۆژنامەنووسان ناهارامە و بکوژێنی